مانی نمان بارودۆخی سپای پاسداران دوای هێرشە خوێناویەکانی ئیسرائیل بۆ سەر حیزب‌اللای لوبنان تا دێت ئاڵۆزتر هەستیارتر و داڕووخاوتر دەبێت. لە هێرشی چەند شەوی ڕابردوو ئیسرائیلدا بۆ سەر حیزب‌اللا دەنگۆی ئەوە هەبوو کە پاسدار فەلاحزادا گەورە تەرۆریستی سپای پاسداران لە ناو کوژراوەکاندایە. کەناڵەکانی سەر بە سپای پاسداران ئەو هەواڵەیان بە ناڕاست زانی بۆیە بە پەلەپڕوزەوە لە کۆبوونەوە لەگەڵ ڕێبەری تەرۆریستی ڕژیمدا. فەلاحزادا بانکێشی کۆبوونەوەکە کرابوو هەتا بە کردەیی و لە پێش چاوی کامێراکان هەواڵی کوژرانەکەی ڕەت بکرێتەوە. ئەگەرچی فەلاحزادە نەکوژراوە، بەڵام وێنەی بڵاوەبوو لە ناوبراو کەسانی تەنیشتی دەرخەری ڕاستیەکی حاشا هەڵنەگری دەروون ناسانەی فەلاحزادە و دەوروپشتەکەیەتی. زمانی جەستەیی ئەو پێنج کەسە لە یەکەم چاوپێکەوتندا باس لە ناهومێدی و بێهیوایی دەروونیان دەکات. ترس، دەستەوەستانی، ڕوخانی ئیرادە و چەشنێک لە تەسلیم بوونیان تێدا بەدی دەکرێت. ئەمە لە حاڵێکدایەکە ڕێبەری ڕژیم خەریکی قسەکردنە و هەر کام لەم کەسانە بڕواڵەت گوێبیستی قسەکانی ڕێبەرەکەیانە. ئەم حاڵەتە لە ڕاوەستان و بەناو گوێشلکردن پیشاندەری ئەوەیە کە هیچ قسەیەکی خامنەیی ئیتر کاریگەری لەسەر ئەم کەسانە نەماوە. ئەمانە بە زمانی جەستە بە بینەر دەڵێن کە ڕژیم هیچ گوتار و قسەیەکی هیوابەخشی بۆیان نەماوە. دەسەڵپێکان یان باڵشۆڕکردنەوە، پاڵدانەوە و هیوابڕاوی کەسی کراسپی، خۆکەسگرتن و ئەوەی کە فەلاحزادە زیاتر لە هەموو کەسانی ناو وێنەکە دەستی قولف کردووە و لە هەمویشیان زیاتر هەوڵدان بۆ داپۆشینی هەندێک لە ئەندامانی جەستە لەبەر خاتری خۆ بە کەمزانین لە بەرامبەر ڕێبەرەکەی یان نیشانەی احترام و ڕێزگرتن و ئەدەب نییە، بەڵکو ئەوە قوڵایی ترس و دۆڕاوی دەرونی ناوبراو پیشان دەدات. لە ڕاستیدا ملکەچی فەلاحزادە بە شانی چەفدا پیشاندەری ئەوەیە کە فەلاحزادە بەس بە جەستە لەناو ئەو کۆڕەدا حضوری هەیە و بەس. ئەم وێنە بچووکە بە هەموو ئامادەکاریەکەوە کە لە پێشدا بۆ بڵاوکردنەوەی کراوە زمان حاڵی ئێستای کۆماری ئیسلامی و سپای پاسدارانە، زمان حاڵی ڕژیمێک کە هەر ئێستاش توانای ئەوەی هەیە لە شەقامەکانی ئێران و کوردستاندا پەلاماری بێبەزەیانەی ژن و منداڵی خەڵکی بێتاوان بدات. لێرەدایەکە ئەو پرسیارە لە مێشکی مرۆڤدا چەکەرە دەبەستێ کە ئایا ڕژیم لە لێواری لە نێوچوون نزیک بۆتەوە یان بە دیوێکی تریدا ئایا ئەو فۆبیا و ترسەی کە هەمیشە لە ئەنجامی دەستدرێژیەکان و دەستێوەردانەکانی لە ئاستی ناوچەیی لای دروست ببوو هاتووەتە دی و دواڕۆژەکانی تەمەنی خۆی وێنا دەکات؟ بێ هیچ گومانێک دەتوانین بڵێین بەڵێ. بەڵام ئەوەی ڕژیم لە ئێستادا بەدوایدا دەگەڕێ شەڕ لەگەڵ ئیسرائیل و ئەمریکا نییە، بەڵکو خۆدزینەوەیە لە شەڕ. ئەزموون پیشانی داوە کە لە مەیدانی جەنگدا بەزەیی هیچ مانایەکی نییە و حەز بە تەسلیم بوون و خۆکزگرتن فریای کەسانی وەک تەرۆریستەکان ناکەوێ و درەنگیان زوو دەبێت تاوانی جینایەتەکانیان بدەنەوە. حاڵەتی چاو شێوەی ڕوانینی ئەو پێنج کەسە و لانیکەم چوار کەسیان ئەوە بە بینەر دەڵێ کە ئەوان لەو هەموو درۆ فڕ و فیشاڵ و هیوا خوڵقان نەپوچ و بێبنەمایانە وەڕەس بوون. ئەوان وەک ئەوە وایە گوێبیستی قسەی کەسێکی درۆزن و بێڕەوشت بن. ئەوەی کە ڕوونە و حاشای لێناکرێ ڕژیمی زەلیلی ئاخوندی ناتوانێ بۆ ماوەیەکی زۆر ئەم وەزیەتەش ڕابگرێ، بۆیە زۆر ئاساییە لە مانگەکانی داهاتوودا بارودۆخەکەیان لە مەشکە هەیە خراپتر بێت.